بە ئەنجامدانی سیاری تر قۆناغی کۆمەڵەکانی خولی نابی پێشمەرگەی کوردستان کۆتایی دێت و ئەوەی گرنگی تایبەتی هەیە ئەنجامی هەر یاریەکە لەم یاریانە بە جۆرێک بە نرخەکەی سەرکەوتن یاخود دابەزینی هەر یانەیەکی پێوە پابەندە و تاکو ئێستا لە کۆی ئەو دوو یانەیە لا کۆمەڵە یەکەم دەگەنە قۆناغی چوارگۆشەی زێڕین تەنیا یانەی نەورۆز بە فەرمی سۆگەری کردووە و هەولێر و پێشمەرگەکەشی چانسی سەرکەوتنیان هەیە یانەی پێشمەرگەی هەولێر بە هۆی ئەوەی دوایین یاری لەنێو یاریگاکەی خۆی بە پۆلێک ئەستێرەوە یاری دەکات هەلی سەرکەوتنی لایەنەکەی پایتەخت زیاترە و پێشمەرگەی هەولێر لە میارێشدا پێویستی بە بردنەوە یان یەکسانبوون هەیە بۆ سەرکەوتن بۆ چوارگۆشەی زێڕین هەرچی یانەی هەولێر لە میارێدا تەنیا بردنەوە دەبێتە فریادرەسی تاکو بگاتە قۆناغی کۆتایی و پارێزگایی لە نازناوی خولەکە بکات یانەی گازی باکوریش بە فەرمی هیوای سەرکەوتنی بۆ چوارگۆشەی زێڕین نەماوە لەگەڵ ئەوەشدا دانا بەزێت بۆ خولی یانە پلەیەکەکان و لێستاشەوە شوێنی خۆی بە وەرزی دایاتووی خولی نایابی کوردستان سۆگەر کردووە ئەوەش لە کاتێکدا سبەینێ ڕووبەڕوو یانەی زێرەڤانی دەبێتەوە لا کۆمەڵەی یەکەمدا سێ یانە هەڕەشەی دابەزینیان بۆ ڕیز یانە پلەیەکەکان لەسەرە ئەوانی ژیانەکانی برایەتی و دووهۆک و زێرەڤانین یانەی برایەتی هەرچەندە لە قۆناغی یەکەمدا ئەنجامەکانی باش بوون بەڵام لەم قۆناغەدا هیچ بردنەوەیەکی نییە و تەنانەت یەک گۆڵیشی تۆمار نەکردووە لە دواییدا کە سبەینێ ئەنجامی دەدات ڕووبەڕوو یانەی دووهۆک دەبێتەوە لەم یاریدا برایەتی پێویستی بە بردنەوە و یەکسانبوون هەیە تاکو لە دابەزین بۆ خولی یانە پلەیەکەکان ڕزگاری بێت ئەگەر لا یاریەکەی بەرامبەر دووەک تووشی دۆران بێت ئەوا دەبێت چاوەڕوانی دۆران یان یەکسانبوونی زەرەڤانی بکات بەرامبەر گازی باکوور هەرچی یانی دووەکە لە کۆتایی یاری خۆی میوانداری یانی برایەتی دەکات دووهۆک پێویستی بە بردنەوە هەیە تاکومانەوەی لاخولەکەم سۆگەر بکات لا ئەگەری یەکسانبوون دەبێت چاوەڕوانی دۆراندن یان یەکسانبوونی زێرەڤانی هاوشاری بکات یانەی زێرەڤانی خاوەنی سێ نازناوی خولی نایابی کوردستان لەم وەرزەدا بارودۆخی لەسەر جەمیانەکان خراپترە لە دواییشدا میوانداری یانەی گازی باکوور دەکات لە میارێدا تەنها پێویستی بە بردنەوە هەیە بۆ ئەوەی مانەوە لا خولەکەدا سۆگەر بکات ئەگەر یاریەکەش بە یەکسانبوون کۆتایی هات دەبێت چاوەڕوانی دۆران یانەی دووهۆک بکات بەرامبەر برایەتی دوای کۆتایهاتنی یاریەکانیش یانەی سەرکەوتوو بۆ قۆناغی چوارگۆشەی زەرین بەدیار دەکەوێت و دوایانەی ڕیزبەندێکەش بۆ خولی پلەیەک دادەبەزێت